ئازیزانی NRT سڵاوتان لێبێ. دەوترێت کە کۆمەڵگەی باش خێزانە باشەکان پێکی دەێنن. هاوسەرگیریش پێکهێنەری خێزانەکانە. لێرەوە دەپرسین کامەیە هاوسەرگیری دروست و کامەیە نادروست؟ ئایا هاوسەرگیری پێشوەخت کاریگەری خراپی بۆ داهاتووی خێزانەکان دەبێت؟ ئاخۆ دواکەوتنی هاوسەرگیری چ کاریگەریەکی لەسەر داهاتووی خێزان دەبێت؟ بەڕێزان گفتوگۆی ئەم باسە دەکەین بە میوانداری دکتۆرە عالیە فەرەج پسپۆڕی بواری کۆمەڵناسی. دکتۆرە زۆر بەخێر بێی. زۆر سوپاس. بەڕێزان ڕاپۆرتێک لەو بارەیەوە دەبینین و دواتر گفتوگۆکەمان دەست پێ دەکەین. هاوسەرگیری یەکێکە لە گرنگترین ئەو گرێبەستانەی کە ڕەگەزی نێر و مێ لە ژیانیاندا بۆ پێکهێنانی خێزان ئەنجامی ئەدەن. ئەم گرێبەستە بەردەوام ئەبێت بە درێژایی ژیانی ئەو دوو لایەنە کە بە ڕەزامەندی هەردوولا ئەنجامی ئەدەن. ئەوەی ئێستا گفتوگۆی لەسەر ئەکرێت بریتییە لە ئەنجامدانی هاوسەرگیری پێشوەخت لە نێوان کچان و کوڕاندا، واتە ئەنجامدانی هاوسەرگیری پێش ئەو تەمەنەی چ لە ڕووی یاسایی و چ لە ڕووی تەندروستییەوە بۆ کچ و کوڕ دیاری کراوە. پسپۆرانی ژنان و منداڵان جەخت لەوە ئەکەنەوە کە پرۆسەی هاوسەرگیری پێشوەختی ژنان کاریگەری بۆ سەر تەندروستی خودی ژنەکە و منداڵەکەشی ئەبێت. وەلەو لە ڕووی عیلمیەوانێ لە ژێر تەمەنی 20 ساڵیەوە هەر پێڵین پێش وەخت. کاریگەری ئەمە تەنها بۆ سەر دایکەکە نیە بە تەنیا بۆ سەر بەیبیەکەشە کە دروستی ئەکا. بۆ سەر دایکەکە کاریگەری هەیە بۆ سەر گەشەی ئەو دایکە. جۆری ئەو بەیبیەش کە دروست ئەبێ. زۆربەی مردنی مناڵ، کەمی وەزنی مناڵ، کەموکوڕی لە دروستبوونی مناڵەکەیە، کاریگەریەکە پەیوەندی بە تەمەنی دایکەکەوەیە، واتە تا تەمەنی دایکەکە مناڵتر بێ کاریگەری هەیە بۆ سەر لەشی دایکەکە خۆی کاریگەریشی هەیە بۆ سەر مناڵەکە، ئەمە لە ڕووی طبێکەیەوە. بەپێی ئامارێکی بەڕێوەبەرایەتی توندوتیژی دژی ئافرەتان، تەنها لە ماوەی شەش مانگی ساڵی 2012 دا ڕێژەی جیابوونەوە لە هەرێمی کوردستان لە هەشت لەسەدەوە بۆ 13 لەسەد بەرزبووەتەوە، کە بە وتەی توێژەرانی کۆمەڵایەتیش یەکێک لە هۆکارە سەرەکیەکانی جیابوونەوەی ژن و مێرد لە ساڵی 2012 دا بەهۆی کەمی تەمەنی کچ و کوڕەوە بووە، واتە هاوسەرگیری پێشوەخت. بەوەی کە ئەم کەسانە لە ڕووی عەقڵیەوە توانای گەشەکردنیان نییە و توانای بڕیاردانیان نییە و توانای ڕووبەڕووبوونەوەی کێشەیان نییە، لەبەرئەوە دەبینین تەڕەفی دووەم و سێیەم تەداخولی کێشەکانیان ئەکەن لە ماڵە باوان، لە ماڵی خەزووران و لە هەموو ئەو کەسانەی کە ڕۆڵیان هەیە لەناو خێزاندا. لەبەرئەوە دەبینین ئەمانە دەبن بە ساحێبی قەرار و توانای بیرکردنەوەی ئەم کەسانە و لەبری ئەوان قەرار دەدەن، لەبەرئەوە دەبینین زۆرجار کێشەکان لە سنووری خێزاندا نامێنن. بە وتەی پسپۆرانی نەخۆشیەکانی ژنان و مناڵان، باشترین تەمەن بۆ ژنان بۆ ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری و دروستکردنی منداڵ لە نێوان 20 بۆ 35 ساڵیدایە، توێژەرانیش خێزان بە نمونەی بچوککراوەی دەوڵەت دەزانن کە پێویستە ژن و پیاو توانای ڕووبەڕووبوونەوەی کێشەکانیان هەبێت. تەمەنی دایکەکە کە مناڵ بوو، هەڵبەتە توانای پەروەردەکردن و هەڵگرتنی لێپرسراوێتی پەروەردەکردنی مناڵێکی نییە، لەبەرئەوە ئەکەوێتە مناڵێک مناڵێکی ئەبێ، لەبەرئەوەی کە مناڵێک مناڵێکی ئەبێ ئەکەوێتە ڕووبەڕووی ئەوەی کە توندوتیژی بەکارئەهێنێ لە بەرامبەر پەروەردەکردنی مناڵەکەشیا. ئێمە لە کۆمەڵناسیدا ئەوەمان بیر ناچێت کە خێزان بە دەوڵەتێکی بچووککراوە دائەنێین، لەبەرئەوەی لە خێزاندا هەموو بوعدەکانی ئاسایش و ئەمن و ئابووری و ئیدارەدان هەیە، لەبەرئەوە کەسێک کە لە ڕووی عەقڵیەوە بە تایبەتی توانای ئەوەی نەبێ و تەجرەبەی حەیاتی کەمتر بێت، نەگەشتبێتەوە ئاستی کە بتوانێت ئیدارەی ئەم کێشانە بات، لە کەمترین ئەزمەی کۆمەڵایەتیە، لە کەمترین ئەزمەی ناو خێزانە دەبینین تووشی سەدمە و پێکدادان دەبێت و تووشی تۆران و شەڕ و ئاژاوە و. لە لایەکی ترەوە شارەزایانی تەندروستی و توێژەرانی کۆمەڵایەتی ئاماژە بەوە ئەکەن کە ئەنجامدانی هاوسەرگیری پێشوەخت کاریگەری خراپی بۆ سەر پەروەردەکردنی مناڵیش ئەبێت، بە جۆرێک کەمی تەمەنی دایکەکە کاریگەری هەیە لەسەر توندوتیژی بەرامبەر بە منداڵ، واتە زۆر جار توندوتیژی بەرامبەر بە منداڵ لە خێزاندا پەیوەندی بە کەمی تەمەنی دایک و باوکەوە هەیە. هێرش سەنگەری، NRT. دووبارە سڵاوتان لێبێ دکتۆرە. سەرەتا دەمەوێت بۆ چوونە ناو باسەکە بۆ دەست پێ بکەم، هاوسەرگیری دروست کامەیە؟ بەڵێ، هاوسەرگیری پرۆسەیەکی کۆمەڵایەتی کە لەو پرۆسە کۆمەڵایەتی بونیادنەرانەی کە ڕاستەوخۆ کاریگەری هەیە یان پەیوەندی هەیە بە بنیادنانی کۆمەڵگاوە یا بە بنیادی کۆمەڵایەتی کۆمەڵگاوە. هاوسەرگیری وەکو پرۆسەیەک دەتوانین بڵیتە لەو پرۆسەی کە دوو ڕەگەز ئەگەینێتە یەک، کارلێکێکی دەروونی لە بەینیانا ئەبێت، تەفاعولێک لە بەینیانا ئەبێت لە ڕووی دەروونییەوە بە مەبەستی ئەنجامدانی چەند وەزیفەیەک کە لە بازنەی خودی دوو کەسەکەیە، هەردووکیان هەندێ پێداویستیان پێ دابین ئەبێ، بۆ نموونە پێداویستیە دەروونییەکانیان، پێداویستی پڕکردنەوەی مەشاعیریان، پێداویستیە کۆمەڵایەتییەکانن، پێداویستیە غەریزییەکانیان. لەبەرئەوە توانین بڵێین پرۆسەیەکی کاری هاوبەشە، بونیادنەرە بۆ کۆمەڵگا، بەڵام پێکەوە گرێدەرە بۆ دوو ڕەگەز. لە چوارچێوەی ئەم پرۆسەی هاوسەرگیرییە. پرۆسەی بەرمەجەکردنی لایەنە جیاوازەکان یا بازنە جیاوازەکانی ژیانی هەردوو ڕەگەزەکە ئەنجام هەیە، بەمە ڕێکخستنیە لە ژیانی کۆمەڵایەتی و بوارە غەریزی و دەروونی و عاتفی و مادی و ئیقتیسادیەکانی کۆمەڵگاش وەکو دەرەنجامێکی ئەمە دەبێتە یەکێک لە ڕواڵەتەکانی ئەو کۆمەڵگایانە. هاوسەرگیری بە دیاردەیەکی شارستانی دائەنرێ لە ڕووی ئەنسرۆپۆلۆجیەوە، بەڵام بە سیستەمێکی کۆمەڵایەتی دائەنرێ لە کۆمەڵناسیە، بە یەکگەیشتنێکی دوو دەروون کە کارلێکەکەن لە دەروونناسیە دائەنرێ، لە ڕووی یاساییەوە دائەنرێ بە چەسپاندنی هەندێ ڕێسا و یاسا بۆ مامەڵەکردنی دوو ڕەگەز بەرامبەر یەکە، لە ڕووی ئابوورییەوە هاوسەرگرتن دائەنرێ بەو یاسایەی کە بەو پرۆسەیەی کە ئەرک و وەزیفەکان دابەشەبێ لە بەینی دوو کەسا و یەکتری تەواو ئەکەن و لەمەشەوە دابەشکردنی زۆربەی کارەکان جارێکی تر ڕەنگدانەوەی ئەمەیە لە کۆمەڵگا لەوانەیە نزیک بەم شێوازە دابەشکردنە دابەش ببێتەوە بەسەر هەردوو ڕەگەزا. بەڵێ ئەمە بە شێوەیەکی گشتی دیارە یانی من حەزەکەم لەو ڕۆوە ئەگەر جیاکارییەک هەبێت تۆ ڕوونی بکەیتەوە بۆ نمونە هاوسەرگیری بۆ بۆ کلتوری ئێمەش هەموو ئەم ڕێسا و یاسایانە دەیگرێتەوە؟ ئەمە پێناسەن لە ئاستێکی تیۆری و مەعریفیە، بەڵام لە واقعی حاڵا یانی پرۆسەی هاوسەرگرتنەکان ئەگەر لە کۆمەڵگای کوردستانی خۆمانا سەیری کەی چەنێ لەم وەزائیفانە ئەنجامەیە، ئەمە ئەوەستێ لەسەر ئەو مەرجە پێشینانەی لە کاتی سەرەتای بەدیهێنان یان سەرەتا دەستپێکردنی پرۆسەی هاوسەرگرتنا چەنێ لەم مەرجە پێشینانە ئامادەیی هەبووە، بۆ نموونە شیاندن یان کەفائەی بەینی هەردووکیان. کەفائە لە ڕووی تەمەنەوە، کەفائە لە ڕووی پێگەی کۆمەڵایەتییەوە لەگەڵ باک لە بەینی با لە نێوان background ی کۆمەڵایەتی هەردوولا بنەماڵەیانە، ئاستی خوێندنیانەوە، ئاستی هۆشیاری کۆمەڵایەتییانەوە، توانا و لێهاتوویەکانی هەردوو کەسەکە، چەنێک کەفائە، چەنێ نزیکبوونەوە لە ئاستی هەردووکیان بۆ ئەوەنە هەلومەرجی تەندروستمان هەبێ بۆ پێکهێنانی پرۆسەیەکی هاوسەرگیری دروست و خێزانێکی تەندروست. بەڵێ دکتۆرە وەک لە ڕاپۆرتەکەشا ئاماژەی پێکرا یەکێک لەو گرفتانەی کە ئێستا باسی دەکرێت یاخود ڕەنگە لە پێشتریش هەر هەبووبێ هاوسەرگیری پێشوەختە، دەمەوێت پێناسەیەکی کورتی هاوسەرگیری پێشوەختمان بۆ بکەیت. هاوسەرگیری پێشوەخت سادەترین پێناسەی لە کۆنا ئێستا نە، سادەترین پێناسەی کاتی خۆی لە ڕووی زانستییەوە بەوە پێناسە ئەکرا ئەو هاوسەرگیری ئەو فۆڕمەیە ئەو جۆرەیە لە هاوسەرگیری ئەنجام ئەدرێت لە بەینی دوو ڕەگەزەکە یانی کچ و کوڕیشە کە هەردووکیان ئەگەنە تەمەنی باڵغ بوون. یانی تەمەنە بایۆلۆجیەکەیان بۆ حساب ئەکرێ چونکە تەمەنی بایۆلۆجیمان هەیە تەمەنی دەرونیمان هەیە تەمەنی عەقڵیمان هەیە ئەمانە هەمووی تەمەنن حساب ئەکرێن زۆر جار یەکێک کە بینی تەمەنە بایۆلۆجیەکەی باڵغ بووە گەشتۆتە حەدی باڵغ بوون لە کۆمەڵگا سەرەتاییەکانە زیاتر ئەم تەمەنە دیاری کراوە ئەگەر لەگەڵ گەشتن بە باڵغ بوونە هاوسەرگرتن ئەنجام درابێ پێیان وتووە هاوسەرگرتنی پێش وەخت یان زەواجی موبەکیریان پێ وتووە هەندێکی تر لە ڕووی یاساییەوە ئەگەر خوار 18 ساڵ بێ پێڵێ زەواجی موبەکیر ئێستا ئەو تاریفەی بۆ ئەکرێ لە ڕووی یاساییەوە ئەگەر خوار 18 ساڵ کوڕێک ژن بێنێ یان کچێک شوو بکا عەلەل ئەکسەر کچەکە شووەکە خوار 18 ساڵی ئەڵێن ئەمە هاوسەرگرتنێکی پێشوەختی ئەنجامیاوە بۆ چونکە ئەمە عیلاقەی بە چیوە هەیە کە 18 ساڵ حساب ئەکرێ لە ڕووی یاساییەوە یا ئەگەر تەمەنە بایۆلۆجیەکەی حسابی جەستەی بە موئەشیر وەرەگری گەشتۆتە حەدی باڵغ بوون ئیتر بۆی هەیە ژن بێنێ یا بۆی هەیە شوو بکا ئەمە ڕووی گەشەی جەستەییە گەشە بایۆلۆجیەکەیەتی ئەندامی عوزویەکەیەتی بەڵام 18 ساڵەکە ئێمە کە دێینە سەر پێکهێنانی کەسایەتی هەریەکە لە ئێمە هەتا حەوساڵی لە سانەوەی کەسایەتیمان لایەنە دەروونی و کۆمەڵایەتیەکەی پێک دێت لە سادەکەی تری لە سانەوەی تا حەوساڵی لە سادەکەی تری کە گەشەی کەسایەتی ئینسانە لە ڕووی ئینفیعالیەوە لە ڕووی جەستەییەوە لە ڕووی دەروونیەوە لە ڕووی مەشاعیر و سۆزداریەوە هەتا 18 ساڵیە لە 18 ساڵیە هەریەکە لە ئێمە کەسایەتی بە تەواوەتی تەشکیل بووە ئیتر قسە لەسەر ئەوە ناکەین ئایا بە شێوەیەکی ئەکتیڤ و باس تەشکیل بووە یا کەموکورتی تیایە. بە شێوەیەکی عام ئەتوانین بڵێین گەنجێک یان مناڵێک کە قۆناغەکانی هەرزەکاری هەرسێکیان ئەبڕێ 18 ساڵی تەواوەکە ئیتر ئەمە لە ڕووی کەسایەتیەوە کەسایەتیەکی هەیە توانای بڕیاردانی هەیە توانای تەحەمولی مەسئولیەتی هەیە بۆیە تەمەنی یاسایی بۆ هاوسەرگرتن ئەنجامدان بە 18 ساڵ دیاری کراوە. بە 18 ساڵ دیاری کراوە. زۆر باشە دەمەوێت بچینە سەرەوەی کە ئەگەر نادروستە یانی هاوسەرگیری پێشوەخت هاوسەرگیریەکی نادروستە چین ئەو گرفتانەی کە دواتر بۆ هەردوو لایەن یانی چ بۆ نێر یاخود مێر هەردوو ڕەگەزەکە دروستی دەکات لە ناو خێزانە؟ بەڵێ زۆر جار ئەگەر سەیری ئەو دراساتانە بکەین لێکۆڵینەوە و توێژینەوانە کراوە فاکتەرەکان یان هاندەرەکانی هاوسەرگیری پێشوەخت کە دیاری ئەکەن یەکسەر پەیوەندیەکی ڕاستەوخۆ هەیە لەگەڵ ئاسەوارەکانیان بۆ نمونە ئەگەر لە فەقیریە کچەکەی یا بەشوو یا بە کوڕێکی فەقیریش ئەبێ ئاستی ئابووریان بەرەو کوێ بڕوا؟ لەبەرئەوە زۆر جار زۆر بوونی زەواجی پێشوەخت ئەگەر هەلومەرجی زەواجی تیا نەبێ هەلومەرجی هاوسەرگرتنی تیا نەبێ یەکێ لە کێشەکان چونکە کوڕەکە خوێندنی تەواو نەکردووە کچەکە خوێندنی تەواو نەکردووە سەرچاوەی داهاتیان نییە ئاستی بژێویان چۆن ئەبێ ئەی چۆن ئیدارەی خێزانیان ئەکەن چونکە مال یان مادە عەمودێکی فەقەریە بۆ ئیدارەی ماڵ ئەگەر بێت و ئاستێکی ئابووری شیاویان نەبێ ئەم خێزانە کە دروستە بێ لەم ژن و پیاوە ئەی خێزان دروست بێ لەم هەلومەرجە کۆمەڵایەتی ئێمە تیایە ژین کۆمەڵگا لێیان قبوڵەکا مناڵ نەخەنەوە ئەگەر زەواجی موبەکیریش بێ. ئەی جارێ ئیدارەی ماڵی بۆ نەکرێ ئەی مناڵ بەچی ئەخاتەوە بەچی بەخێوێکە ئەگەر ئاستی بژێویان نەبێت ئەگەر مەسدەرێکی دەخلیان نەبێت ئەی چەند خێزانمان هەیە لە کۆمەڵگای ئێمە بتوانێ کچەکەی بیا بە شووڕەکەی ژنی بۆ بێنەوە بەخێویش کا دوای ئەوە. ئەمەش خۆ پرسیارێکە لەوانەیە هەر گوێگرێکی بەڕێز یا بینەرێکی بەڕێز بە ئێمە ئەڵێ دایک و باوکی یارمەتی تاکە یارمەتیێن ڕێژەی ئەو خێزانانەی ئەتوانن یارمەتی کوڕ و کچەکانیان بێن پرۆسی هاوسەرگرتنی پێشوەخت ئەنجامێن چەنن لە کۆمەڵگای ئێمە یان ئایا حکوومەت زەمانیانەکە مەسەلەن وەکو وڵاتی بەحرێن و وڵاتە خلیجەکان شوقەیەتێ التزاماتی زەواجی مەسەلەن بە قەرز شوقەیەتێ ئەساسیەتێ ئاڵتونی بۆکا و هەموو تەمەنیشی مانگی 10000 15000 قەرزەکەی بیاتەوە بە حکوومەت، نە زەماناتێکی دەسەڵات دەسەڵاتمان هەیە کە ئیدارە و دەسەڵاتی ئەم وڵاتە زەمانی کردبێ بە زەواجی پێشوەخت، نە کۆمەڵگاکەی ئێمە لەم قۆناغی transformation ە کە لە گواستنەوەی لە بواری ئابووری و لە بواری کۆمەڵایەتیشا زەمانەتی ئەومانەیاتێ کە ئەم خێزانی دروستێکین لە ئەم دوو کەسە پێشوەخت، ئەمە بەس لە ڕووی ئابووریەوە. دروستیەکەین هەلومەرجێکی ئابووری هەبێ ئیدامە بی ئەم خێزانە بەردەوامی پێ بێ ئەمە لەمڕۆ لە ڕووی ئینفیعالیەوە هەڵچوونەکانەوە پێش 18 ساڵی هێشتا قۆناغەکان نەگەشتووە نە کوڕ و نە کچ نەگەشتووە بۆ قۆناغی کۆنترۆڵی هەڵچوونەکانی خۆی بکا بۆ؟ چونکە هەتا دوانزە ساڵی مناڵە لە دوانزە ساڵیەوە هەرزەکاری دەست پێکە ئیتر لە دوانزە ساڵیەوە بە دایک و باوک فێری کەن لەوە پێشیش ئیشیان لەسەر کردووە فێر ئەکرێ خۆی کۆنترۆڵی خۆی کە یارمەتیدەری نییە ئەی باشە ئەمە کۆنترۆڵی خۆی ئێشتا ناکات چۆن کۆنترۆڵی خۆی تەفا ئینفعالاتی خۆیەکە لە کاتێکا کە کارلێک بکا لەگەڵ لە کاتی تەفاعولەکە لەگەڵ بەرامبەرەکە. بۆیە ئێستا هەندێ دراساتمان هەیە نەک زەواجی موبەکیر نەک مەسەلەن هاوسەرگیریەکی نۆرماڵ ئاسایی ئەگەر نەک زەواجێکی پێشوەخت عەفو لە هاوسەرگیری ئاساییشە کە شەڕ ئاخر دراساتی تازە هەمانە ئەگەر ژن و مێردە بەیەکەوەن گەر شەڕ و ئاژاوەیان زۆرە ژیانیان ئەگەر لە شەڕ و ئاژاوەکە کام لایەنن زۆر تەحەمولەکا زۆر خۆی ئەخواتەوە زۆر ئەیباتە بە موستەڵەحاتی خۆمان ئەیباتە ناخی خۆیەوە مەسەلەن مەوقیف نانوێنە ئەمەیان عیلمیەن سابت بووە بە دراساتی سۆسیۆلۆجی کە تەمەنی کورتترە لەوەی بەرامبەر. یانی ئەم زەواجەی کە شەڕی زۆری تیایە، ئەی ئەم دوو مناڵەی کە هێشتا نەگەشتوونەتە 18 ساڵی ئەگەر خێزانێک پێک بێنن چۆن کۆنتڕۆڵی ئینفیعالاتیان ئەکەن و چۆن ئیدارەی عەلاقاتیان چونکە پەیوەندی دروستکردن خۆی قەزیەیەکە بەڵام ئیدارەی پەیوەندیەکان قەزیەیەکی ترە دوو کەسی جیاواز لە یەک هێنی کە کچ و کوڕن پەیوەندیەکە ئاسان نیە بە عەقدی زەواجی بۆیان دروستەکەی موبەکیریش بێت ئەی دوای ئیدارەی ئەم پەیوەندیە زەماناتی چیە؟ ئەگەر گەشەی ئینفیعالی نیە لەبەرئەوە یەکێ لە کاریگەرە سەلبیەکانی زەواجی پێشوەخت ئەوەیە ئەو کاریگەریانەیە کە لەسەر گەشەی ئینفیعالی هەردووکیان ئەیکات بە تایبەتی ئەگەر لە ڕووی ئینفیعالیەوە زۆر جیاواز بن یەکێکیان زۆر زۆر ئینفیعالاتی هەیە یەکێکیان هیچ ئینفیعالاتی نییە ئیدارەکردنی عەلاقەیەکی تەفاعولی پەیوەندیکی کارلێکراو لە بەینی ئەم دوانە زەحمەت دەبێ مەرجە هەرچی زەواجی موبەکیرەوە بێ نەخێر بەس ئەکرێ گریمانەی ئەوەمان هەبێ نیسبەتی لە ساسی لە ساچلی ئەم ئینفیعالاتانە جیاوە ئەی لەم حاڵەتانە چی ئەکەین یانی زەماناتمان چیە یان چارەسەری پێشوەختم چیە لەبەرئەوە ئەگەر زەواجی موبەکیریش هەبێ لەو کۆمەڵگایانەی کە هۆکارەکانی دافعیەت بەرزەکاتەوە بۆ زەواجی موبەکیر ئەبێ خولی ڕاهێنان هەبێ تەدریب هەبێ لەلایەن خێزانەکانەوە ئەگەر ئەوێ لە 14 ساڵیا بێ یا بەشوو هەر لە دوانزە ساڵیەوە ئەبێ میکانیزمەکانی کۆنترۆڵی ئینفیعالات و مامەڵە لەگەڵ ئینفیعالی بەرامبەرە. زۆر باشە لێرە یەک پرسیار بکەم یانی لایەنی باشی هەیە؟ هاوسەرگیری پێش وەخت بەڵێ بەپێی کۆمەڵگاکان بەپێی کۆمەڵگاکان چونکە یەکێ لە وەزیفە سەرەکیەکانی هاوسەرگرتنی نۆرمەڵ عادی بەرمەجەکردنی غەریزە و عاتیفەی ئینسانە یعنی تۆ ئەگەر ئەم کۆمەڵگای ئێمە هەمان هەرچی ژن و پیاوە هەیە تیا هەیە ئەگەر لە چوارچێوەی خێزانە پەیوەندیەکی خێزانی و هاوسەرگیریە بەرمەجەکردنی عاتیفە و غەریزەی نەکرێ ئیتر زۆر جیاواز نابێ لە هەندێک کۆمەڵگای تری سروشتی. چونکە ئێمە هەر خۆمان نین، ئێمە کە دەرگای ماڵەکەمان ئەکەینەوە دەرگا دای ئەخەین دەرگایەکی تر لە پەنایەتی. بۆ دانانی سنوور و تەنزیم کردنی کۆمەڵگا، پرۆسەی هاوسەرگرتن یەکێ لە وەزیفەکانی ئەوەیەتی ڕۆڵێکی ئیجابی ئەبینێ لە ڕێکخستنی کۆمەڵگایە. بە ڕێکخستنی ئەلاقەی بەینی دوو کەسەکە و بەرمەجەکردنی دوو بازنەی سەرەکی، بازنەی عاتیفە، چونکە هەریەکە یانی حەقی هەموو کەسێکە شوو بکا و ژن بێنێ. بۆ؟ چونکە ئیحتیاجێکی عاتیفی هەیە. بۆ بەرمەجەکردنی عاتیفەکەی کەسێک هەیە بەرامبەری عاتیفەی ئەیاتێ و عاتیفەی پێ بەخشێ. بۆ غەریزەش حەقی هەموو کەسێکە تەمەنی هەرچەنێک بێ شوو بکا و ژن بێنێ. بۆ؟ بۆ ئەوەی ئیشباعی غەریزی بێ و ئیشباعی غەریزی بۆ بەرامبەرەکەشی بکا. بەرمەجەکردنی ئەم دوانە، ئەم کەسەی کە ژن ئەهێنێ، ئەم کەسەی کە شوو ئەکا، بەرمەجە ئەبێ لەسەر ئەوەی ئەم تاکە کەسە هەیە من مومارەسەی غەریزە و عاتیفی لەگەڵ بکەم. ئەم بەرمەجەکردنە یەکێکە لە وەزیفە سەرەکییەکانی پرۆسەی هاوسەرگرتن. بۆیە لە ئەو کۆمەڵگایانەی کە کۆمەڵگای زراعین بە دەرەجەی یەکەم، یان ئەو کۆمەڵگایەی کە تەکنۆلۆژیا یان جانبی تیجاری یا جانبی ئیقتسادیان لاوازە و لە دواوەیە، بۆ ئەوەی کوڕەکان بە تایبەتی کچ نا، کوڕ، چونکە ئینفیعالاتی کوڕ زیاترە لە قۆناغی هەرزەکارییا تا کچ، میکانیزمێکی چارەسەرە بۆ ڕزگارکردنی کوڕ لە مەرحەلەی هەرزەکاری، نەیەڵن کوڕەکانیان لە مەرحەلەی هەرزەکاریا بژین، کە ئەیبینێ ئینفیعالاتی زۆرە، خەریکە بەرەو لادان ئەڕوا، یان بە دایک و باوکەکە کۆنترۆڵ ناکرێ، یەکسەر ژنێکی بۆ ئەیەنێ. بە ژن هێنانەکە بۆی لە قۆناغی هەرزەکاریەوە یەک هەنگاوی پێ نێ ئەچێتە قۆناغی گەنجی. لەبەرئەوە ئایا وەکو هەرزەکار ئەژی ناژی چونکە خێزانی چۆتە سەر تەحەمولی مەسئولیەتی چۆتە سەر ئەمە وەکو میکانیزمێکی چارەسەر بۆ ئەو کۆمەڵگایانەی کە یان فەقیرن یان خوێندنی تیا نییە یان هەندێک دەراساتی تری مەیدانیمان هەیە سۆسیۆلۆجی ئەڵێ یەکێ لە هۆکارە کاریگەرەکان واکە مەسەلەن دایکان و باوکان لە هەندێک کۆمەڵگایە کە کچەکانیان زوو بێن بە شویا زوو بۆ کوڕەکانیان ژن بێن ئەوەیە هۆشیاری ئەوەیان نییە کاتەکانیان لە چیا بەسەر بەرن. یانی دایکێک هۆشیاری ئەوەی نیە، باوکێک هۆشیاری ئەوەی نیە، یا کۆمەڵگاکە کۆمەڵگایەکی هەژارە لە گوندێکایە هیچ وەسائیلێکی بەسەربردنی کاتی تیا نیە، یان ئەگەر نەخوێنێ کچەکە، کوڕەکە نەخوێنێ، وەسائیلی بەڕێوەبردنی کاتیش نەبێ، ئەی شەو و ڕۆژ ئەم کاتانە چی بکەن؟ بوونی کوڕ و کچەکان ئەبن بە کێشە بە دایک و باوک. ئەم کێشە بە چی حەلەکا؟ بە زەواجی موبەکر. نا خەتەرترە زەواجی موبەکر مەترسیدارە لەم کاتەیە، ئەگەر کاتی هەرزەکاری نەیزانیوە بە چی باتە سەر، ئەی چۆن تەنزیمی ژیانی ئەکا لە پرۆسەی هاوسەرگرتن و خێزان؟ من من هەر زانیاریەکم لە خۆتەوە وەرگرت ئەوەی کە بە پێی ئاخر دراسات و ئامارەکان ئەومان پێڵن کە هاوسەرگیری پێشوەخت زۆرینەیان کۆتایەکەی بە تەلاق کۆتایی هاتووە ینی ڕەنگە بەشێکی هۆکارەکە ئەوە بێت کە ڕاستە بۆ بۆ ئەم کاتی لەوانەیە توانی بێتی ئەو کاتی پێ پڕکاتەوە بەڵام ئەی بۆ داهاتوو؟ دراسەیەکی ئەمریکیمان هەیە لەسەر مجتەمەعاتی ئەمریکیایە تەمەنی 18 ساڵە بۆ هێنێ لەگەڵ 25 ساڵە ئەڵێ ئەوانەی ئەم کە بوون بە عینەی ئەم دراسەیە خوار 18 ساڵ ژنیان هێناوە شویان کردووە لە ماوەی دە ساڵی یەکەما لە سا پەنجایان بە تەڵاق کۆتایی هاتووە. بەڵام ئەوانەی سەروو 25 ساڵی شویان کردووە و ژنیان هێناوە لە دە ساڵی یەکەما نیسبەتی تەڵاق 25 بووە. یانی زەعف زەعف بووە کە تەبعەن لەو کۆمەڵگایانە تەڵاق زۆرە. ئەمە بیهێنیت مع الاسف ئێمە دراساتمان نییە لەسەر کۆمەڵگای کوردستانی. ئەگەر بێینە سەر کۆمەڵگای کوردستانی ئەکرێ یەکێ لە هۆکارەکان بێ بەس نەک هۆکاری تەنها. چونکە لە هیچ پڕۆسەیەکی جیابوونەوە و هاوسەرگرتنا تاکە هۆکار مۆدەی نەماوە عیلمیەن. ئەبێ مەجموعەیە هۆکارمان هەبێ. ئەکرێ یەکێ لە هۆکارە سەرەکیەکان زەواجی پێش وەخت بێ. بۆ؟ چونکە لە زەواجی پێش وەختدا ئەم دایک و باوکە یان ئەو کەسەی مەسەلەن مەسئولی کوڕەکەیە یا کچەکەیە مافی بڕیاردان لە ڕووی مافەکانی مرۆڤی ئینسانەوە لە کوڕەکە و کچەکە ئەسەننەوە ئەگەر بە زۆر بێت. تۆ مافی بڕیاردانی لێ ئەسەنیتەوە بۆ ئەوەی هاوسەرگرتن ئەنجام بیە. دواییش دایکایەتی و باوکایەتی بەسەرا ئەسەپێنی. کۆمەڵگاش بەسەریا ئەسەپێنێ ئەبێ مناڵی بێ خێزان. ئەی دوایی ئەمە ئەوەی ئەو ژیانەی کە ماوە چۆن ئەزانێ بڕیار بیا بۆ ژیانی؟ گەر لە یانی لە میفسەڵی ترین لە حەساس ترین یانی جومگەی ژیانی خۆیا بڕیاری نەیابێ بە تەمای دوایی ناتوانی لۆمەی بکەی بۆ ژیانی وا ئەبا بەڕێوە. لەبەرئەوە لە چوارچێوەی مافی مرۆڤیشا هاوسەرگرتنی پێش وەخت موسادەرەکردنێکی مافی بڕیاردانی کچ و کوڕەکەیە ئەگەر بسەپێنرێ بەسەریانا بۆ پێکهێنانی ژیانێک دوور لە ئیختیاراتی خۆیان. ئینجا ئەمە سیلسیلەیە، یەکەم جار ئەگەر زەواجی مبەکر بە زۆر بێت، بە زۆر یا بە شوو، دوای بە زۆر ئەبێ بە دایک، بە زۆر ئەبێ بە باوک، دوایی بە زۆر ئیدارەی خێزانەکە، کە خۆی ون بوو ئەم کەسە، یەکسەر بەرامبەر ئەوە لە ڕووی دەروونییەوە گاپێک، کەلێنێک، فەراغێکی نەفسی بۆ دروست ئەبێ. ئەی من چیم؟ یانی من ئەگەر ئەمانە هەمووی سەپ، ئەی ئەی من لە کوێم؟ ئەی من چۆن بژیم؟ ئەی من بۆ نەژیام؟ یانی زۆر کەیس یەتە لامان ئەم پرسیارانە کە قسە ناکەن باسی خۆی ئەکا حاڵەتی خۆی ئەڵێ هەستەکەم نەژیاوم من لە کوێم من بۆ وایان لێ کردم ئەم پرسیارانە ئیتر ئەمە لە ناخیا هێت و ئەڕوا حاڵەتێکی نەفسی بۆ دروستەکە ئەم حاڵەتە نەفسیە یەکەم ڕێگرە بێ. ئەمە لەوەوە بێت یانی کە هەموو مرۆڤێک بۆ خۆی قۆناغەکانی تەمەن دەبێت بە قەد خۆی یانی ئەزموونی بکا و چێژی لێ ببینێ. تۆ وەختێک قۆناغێکی لێ دەسەنیتەوە و تێیدەپەڕێنی بۆ قۆناغێکی تر ڕەنگە قورس بێ یانی تەحەمولی بکات و لە شوێنێکا ڕەنگە بیەوێ تەعویزی ئەو ئەو قۆناغەی تەمەنی بکا کە لێی زەوت کراوە نەیتوانیوە تیایا بژی. ئەگەر نەشتوانێ تەعویزی کا بەرامبەرەکەی ڕاییەکا. بۆ نموونە مەسەلەن دراساتی میسڕیمان هەیە لەسەر زەواجی موبەکیر ئەڵێ ئەو کچانەی خوار 14 ساڵ خوار 15 ساڵ ئەدرێن بە شوو مناڵێکیشی ئەبێ دوو مناڵیشی ئەبێ هێشتا هەر لە چیا لە قۆناغی مناڵی دواکەوت مەرحەلە طفولە متأخرە هەر لەوا ئەژی. ئینجا هەندێ معیاری کۆمەڵایەتیشمان هەیە لە ژیانی کۆمەڵایەتی خۆمان هەر لە کۆمەڵگای کوردستانیە بۆ نمونە ئەوانەی مەسەلەن بە 16 ساڵ بە 14 ساڵ بە 15 ساڵ هەمانە بە 17 ساڵ دراون بە شوو یان یا ژنیان بۆ هێنراوە یان دراون بە شوو پرۆسەی هاوسەرگرتنیان ئەنجام یاوە 20 ساڵ دوای ئەوە بیدوێنە. یانی هەرچی قەزایەی حەساسەیە باسی کە دوایی ئەبێ بوهێنێتەوە ئەو لەحزەیەی ئەڵێ من کاتی خۆی بە حەڤە ساڵی دراوم بە شوو. یانی هەرچی سەبەبی دنیا هەیە هەرچی مەشاکیل هەیە گێڕێتەوە بۆ ئەمەی من بە شانزە ساڵی دراوم بە شوو من بە کەیفی خۆم نەدراوم بە شوو من بە زۆر دراوم بە شوو ئەبێ بە بە قەزیەیەکی سەرەکی لای لە لاشعوریا خەز نەبێ لە هەر حاڵەتێکا کۆسپێک ڕێگرێک کێشەیەکی هەبێ ئەم ئەم نووسراوەی ئەم خەزنەی لاشعوری دێتەوە شعوری و دێتەوە یادی لەبەرئەوە بێ بە قەزیەیەکی سەنتەر لەو قەزایە سەنتەرانەیە لە تەفکیریا کۆنتڕۆڵی ئیدارەیەکە بەینەما گەر تۆ وازی لێ بێنی بۆ نموونە ئەگەر گەنجێک بتوانێ بە مناڵی مناڵ بژی هەرزەکاری هەرزەکاری بژی دوایی گەنجی گەنجی بژی دوایی باوکداری و دایکداری بکا ئەمە بە کە بە نۆرمەڵی ئەڕوا مامەڵەش لەگەڵ پرسەکانی دەوروبەریا بە شێوازێکی نۆرمەڵەکە بەڵام تێکدانێک لە هەر جومگەیەکی تەمەنی ژیانی ئێمە بێ تێکدانێک لە هونەری مامەڵەمان لەگەڵ پرسەکانی چواردەورمانا ئەبێ بە یەکێ لە ئەنجامەکانی. دکتۆرە. ئەوەی ئێستا هەیە یانی حاڵەتێک هەیە جێگەی پرسیارە بەڕاستی ئەگەر جاران بە زۆر یانی کچێک یاخود کوڕێک ژنی بۆ هێنرابێ یان کچێک درابێ بە شوو ئێستا حاڵەتمان هەیە یانی پێچەوانەیە مناڵەکان دایک و باوکیان ناچارەکەن کە لە تەمەنێکی خوار 18 ساڵی یاخود با بڵێین پێشوەخت خێزانەکانیان ناچارەکەن بۆی کە بدرێن بە شوو یاخود ژنیان بۆ بێنن دەمێ هۆکاری ئەمە بزانم یانی ئەمە بۆچی دەگێڕیتەوە؟ بە دەرەجەی یەکەم هۆکارەکانی تێڕوانینەکانە یا چاوەڕوانیەکانە لە هاوسەرگیری. یانی کاتی خۆی گەر بە زەبر کوڕ کچی هاوسەرگیری پێشوەختیان پێکردبن دوای کێشەکانیشیان چونیەکە لە یەک جۆرە یانی کێشەی هەردووکیان نزیکە بێ لە یەکەوە بەڵام ئێستا کە کچێک تەمەنی 18 ساڵە 20 ساڵە 25 ساڵە شۆکە بە پیاوی 50 ساڵە 45 ساڵە 40 ساڵە هەرچەندێک یانی دە ساڵ زیاتر فەرقی تەمەنیان هەیە ئەیبینی ئا لەم حاڵەتە تێڕوانینەکانی بۆ هەر لێی بپرسە یانی ئەم پرسیارە زۆر مهمە من زۆر جار لەو کوڕ کچانەی کە یەنە لام بۆ کێشەی هاوسەرگیری ئەم پرسیار ئەڵێم کە ژنە هێنی یا شوەکەی ئەم پرسیار لە خۆ بۆچی ژنە هێنی یا بۆ شوەکەی ئەبێ جوابی ئەم پرسیارە بزانی چونکە ئەمە پێمان ئەڵێ ئامانج چییە لە هاوسەرگرتن ئامانجی کورتخایەن و ئامانجی تەکتیکی و ئامانجی متەوەسەتی مەدان ناخوا بۆ زەواج زەواج یا هاوسەرگرتن ئەبێ ئامانجی درێژخایەنمان هەبێ چونکە خۆی بۆ خۆی سابتە بێ لە ژیانتا ئامانجێکی ستراتیجی درێژخایەنمان هەبێ ئەمە ئامانجمانە ئەی ئەگەر یەکێ نەزانێ ئامانجی چیە یان ئامانجێک لە لە بازنەی وەهما بۆی دروست بێ ئیستا دراما تەلەفزیۆنیەکان بۆی دەری ئەخا ئەم زەواجە full عاتیفە و سۆزداری و بێ کێشەییە ئێوەرە واقعەوە هەر ئەو زەواجە بێنە ئەم واقعی کوردستان بزانە هەموو ڕووبەرەکانی نابێ بە کێشە لەبەرئەوە خاڵێکی سەرەکی تێڕوانینەکانی تەندروستە. بۆ زەواج ئەمە یەک. بەرامبەر تێڕوانینەکانی ئەوەی گرێ ئەدرێ بە تێڕوانین چاوەڕوانیەکانی لە زەواج. بە تەمایە لەبەرئەوەی ئەم تەمەنی مناڵە، شوەکا بە یەکێ دوو ئەونەی ئەم یا ئەونە نیوێکی ئەم تەمەنی هەیە، ئیتر هەموو شتەکانی موجاب بێ یا ڕیعایەت بکە. نا، ئەم ئینسانە کە لەگەڵی ئەژی دوایی کە فەرقی تەمەنتان هەیە، ئیحتیاجاتی خۆی هەیە بە پێ مەرحەلە تەمەنی خۆی. تۆش ئیحتیاجاتی خۆتو هەیە، ئەم gap ەی لە بەینتانا دروست بێ بە چ پڕی ئەکەیتەوە؟ ئەو چاوەڕوانیە نێرجسیانەی کە ڕەنگی بەنەفسەجی ئەیا بەتەمای لە هاوسەر گرتنا واقعەکەی جیاوازە بێ لەمە لەبەرئەوە هەلی یانی ئەو لەحزەیەی کە زەواج قەراری زەواجەیە کچ بێ یا کوڕ بێ ئەم پرسیار لە خۆی ئەکا یەکەم بۆچی ژنە هێنە یا بۆچی شووەکە ئەمە موهیمە زۆر جوابێکی ستراتیژی ئەبێ بێ درێژخایەن دوای ئەوە ئەم کەسەی هەڵی ئەبژێرێ چەنێ کەفوئن بەیەکەوە چەنێ نزیکی هەیە لە بەینانە. چەنێ ئەکرێ پڕۆژەیەکی ئەگەر بتەوێ زەواج سەرکەوتوو بێ ئامانج لە زەواج ئەبێ جوابی باتەوە وەکو ئیمتیحان دوایی چەنێ لە ڕووی کەفائەتەوە لە هەموو ڕووەکانەوە لێکۆ نزیکن دوای ئەوە ئەکرێ پڕۆژەیەکی هاوبەش هەبێ بەس پڕۆژەی هاوبەش ئەتوانێ بەردەوامی بیا بە خێزان کە ژن و مێردەکە مناڵیان نەبێ ئەگەر پڕۆژەی هاوبەش نەبێ چونکە ئەنما ئەنوا ئەنماتی کەسایەتیمان هەیە جۆری کەسایەتی کەسایەتیمان هەیە لە دراساتی سۆسیۆلۆژیە ئەو کەسایەتیانەی پێڵن کەسایەتی تەموح یانی سەقفێ نیە بۆ تەموحی یانی ئەوە نیە بڕوا و بێ بە مەسەلەن دەوڵەمەند بێ لە ملیار دۆلارا بوەسێ سیاسی بێ و لە کورسیەکا بوەسێ شەهادەی هەبێ و لە شەهادەیەکا بوەسێ مەسەلەن ڕەمزیەتی کۆمەڵایەتی هەبێ و لە حەدێکا بوەسێ نا سەقف نیە بۆ تموحی دراساتی سۆسیۆلۆجی پێمان ئەڵێن یەکێک لە پایە ڕوخێنەرەکانی خێزان بوونی ژنێکە کە سەقف نەبێ بۆ تموحی یا پیاوێکە سەقف نەبێ بۆ تموحی لەبەرئەوە فۆرمی کەسایەتیەکانیش لە کەفائەتە خۆی دەورێکی سەرەکی ئەبینێ، هەروەها لە داڕشتنی پڕۆژەی هاوبەشە. ژن و پیاوێ ئەگەر بە یەکەوە بژین پڕۆژەی هاوبەشیان نەبێ ئەخیرەکەیان هەر ئەبێ جیا بنەوە. چونکە ئیدامەدان بە ژیان کارێکی ئاسان نییە. بەڵێ دکتۆرە هەر لەسەر ئەو پرسیارەی پێشترم یانی دەمەوێت چونکە تەسەورەکەم و هەندێک لە چاودێرانیش پێیان وایە کە بەشێک لە هۆکارەکە ئەوەیە عادەتەن تەمەنی هەرزەکارە و تەمەنەیە کە حاڵەتە سۆزدارەکان زۆر تەئسیری تێیەکەن. هەی بۆ نموونە هەرزەکارێک دانیشێ بە دیار درامایەکەوە کە پڕە لە دیمەنی ڕۆمانسیەت و ئەمە هۆکار نییە، پاڵنەر نییە بۆ ئەوەی کە پێی وایە ئەتوانێ ئەویش لەگەڵ کوڕێکا کە زەواجی لەگەڵا بکات هەموو ئەو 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 دیمەنانەی کە بینیوێتی لای خۆی بیکاتە واقع. بەس لەگەڵ یانی لەگەڵ پرسیارەکەشا گەر مەعلومەیەکی عیلمی گرێ بیەین حاجەی ڕەگەز بۆ خۆشەویستی ڕەگەزێک بۆ ڕەگەزی بەرامبەر یانی ژنێک پێی لە ڕووی عیلمیەوە 100% پێویستی بە خۆشەویستی ڕەگەزی بەرامبەرە لە ڕووی پۆلێنکردنی لە 28 ساڵی تا 35 ساڵی بەدیلی نییە بەڵام کە ئێمە باسی هەرزەکارەکەین یا گەنجەکەین لە 14 تا 21 ساڵی بە پلەی یەکەم لە سانەوە بۆ 95 پێویستی بە خۆشەویستی ڕەفیقە لە 21 تا 28 پێویستە خۆی خۆش بوێت تەکوینی خۆیەکە لە 28 تا 35 پێویستی بە خۆشەویستی ڕەگەزی بەرامبەرە بەدیلی نییە یعنی هەتا بەیانی 20 ڕەفیقەی لەبەرەوە ئەکرێت وەکو بەدیلێک بۆ ئەمە ئەگەر ئێمە کۆمەڵگایەکی هۆشیارمان هەبێ، خێزانێکی هۆشیارمان هەبێ، ئەم گەنجەی لە تەمەنی 12 ساڵیەوە ئەچێتە هەرزەکاری تا ئەچێتە پرۆسەی هاوسەر گرتن 18 تا 21 خێزانەکەی هۆشیار بن لە پێنج ڕەفیق کەمتری نەبێ. ئەگەر لە پێنج ڕەفیقی گیانی بە گیانی کەمتری نەبێ ئەوە ئیشباعی جانبی سۆزداری بۆ ئەکەن ناچێتە ئەو خەیاڵاتەوە کە ڕەگەزی بەرامبەر تەنها شوو بکا بۆ ئەوەی جانبە سۆزداریەکەی یا خۆشەویستی باتێ یا نازی باتێ چونکە ئەمە وە یەکێکە لە وەزیفەکانی خێزان بەڵام هەموو وەزیفەکانی خێزان یا خێزان بەمە پێک نایە و خێزانیش بەمە بەردەوام نابێ. بەڵێ کاتمان زۆر کەم ماوە دەمەوێت زۆر بە کورتی باسی ئەوە بکەین درەنگکەوتنی هاوسەرگیری چ گرفتێکی هەیە؟ درەنگکردنی هاوسەرگیری هەمان کێشەیە وەکو پێشخستنی هاوسەرگیری. ئەوەشی مەسەلەن ئەمەی کە ئیسە باسمان کرد کچەکە تەمەنی کەمە و پیاوەکە تەمەنی گەورەیە ئێستا وەکو لە ڕیپۆرتاژەکە بینیمان کە کچ زوو شووەکان یعنی پێش پێش 18 ساڵی یەکێ لە کێشەکان کێشەی جەستەییە یعنی ڕەحمی ئەم کچە ئیستیعدادی نییە بۆ مناڵ دروستکردن لەبەرەوە ئەکرێ خۆی زۆر زەرەر بکا و مناڵەکەشی زۆر زەرەر بکا لە ڕووی سحەتەوە بە هەمان شێوە پیاوێک کە لەسەر 40 ساڵیوە تەمەنی 40 ساڵ بەرەو ژوورە ژنەهێنێ دراسەیەکی ئەمریکی حکومیمان هەیە لەسەر نمونەیەکی 100 هەزار مناڵ کراوە یەکێ لە دەرەنجامەکانی، دەرەنجامەکانی ڕیزکراوە، یەکەم دەرەنجامی ئەڵێ، ئەو پیاوانەی سەروو 40 ساڵی مناڵیان ئەبێ، ئەم تایبەتمەندیانە بۆ مناڵەکان، مناڵەکانیان تەمەنیان کورتە بێ، کەسایەتیان زەعیفە بێ، مقاومەیان بۆ نەخۆشی کەمە بێ. لەبەرئەوە چۆن مەترسیدارە کچێک پێش 18 ساڵی مناڵ بنێتەوە، مناڵی بێت، حەمل و مناڵ بوون بێت، هەروەها لە ڕووی عیلمیەوە دراسات پێمان ئەڵێ سەروو 40 ساڵیش مەترسیدارە، چونکە سەقفی ژن بە 40 ساڵی یا 35 ساڵی بۆ مناڵ بوون ئیتر هۆرمۆناتی حەملی زەعیفە بێ، ئەمەلی مناڵ بوونی کەمە، بەس پیاو تا 70 ساڵیش مناڵی بێ، بەس سەروو 40 ساڵی تەحدیدیان کردووە، ئەو پیاوەی کە مناڵ ئەخاتەوە دوای ئەوە مەتر ئەم مەترسیانەی هەیە بۆ سەر ئەو مناڵەی کە لەم پیاوە ئەکەوێتەوە سەروو 40 ساڵە، بۆیە دواکەوتنی هاوسەرگیریش بۆ کچانیش و بۆ کوڕانیش مەترسیدارە، بۆ؟ لە ڕووی دەروونیەوە کێشەیەکی زۆرمان بۆ دروستەکە، ئێستا مصر، کوردستان وەکو دیاردە ئەم قزیانە دەرناکەوێ ئەم پرسانە، بۆیە ئێمە هەموو کوردستان پێنج ملیۆنین، لەبەرئەوە هاوسەرگیری ناچارییە، هاوسەرگیری پێشوەختە، دواوەختە، وەکو دیاردە نایبینی و زیاتر وەکو کەیس، لەبەرئەوەی مەراکیز و سەنتەری دراساتی عیلمیشمانی هەم دیسان ناتوانین ئیحسائیات بڵێین، بەس مەسر، مەرکەزی میسڕی بۆ دراسات پێمان ئەڵێ 10 ملیۆن کچ و کوڕیان هەیە سەروو 35 ساڵ هاوسەرگرتنیان ئەنجام نەیاوە. 5 ملیۆن کچە، 5 ملیۆن کوڕە. 2 ملیۆن لەم 5 ملیۆن کوڕە توانای مادیشیان هەیە بەس قەناعەتیان بەرامبەر هاوسەرگرتن گۆڕاوە. ژن ناهێنن. لەبەرئەوەی نەوە ملیۆنە ئەیبینی بۆ بە دیاردەیەکی کۆمەڵایەتی. بەڵام لە کوردستانی خۆمانا وەکو هەرێم لەبەرئەوەی عەدەدەکە کەمە بۆیە لە ڕووی سەحییەوە کاریگەری سەلبی هەیە، لە ڕووی فەراغی نەفسییەوە بەعزێ کەیسمان لایە ئێمە دێن مەسەلەن پیاوەکە سەروو 40 ساڵە کچەکە 25 ساڵە یا 30 ساڵە شووی پێ کردووە یەک مەسافەی نەفسی لە بەینی هەردووکیانا هەیە ئەم لە مەرحەلەیەکا ئەژی پێویستی بە ئیحتیاجاتێکی غەریزی و نەفسی و عاتیفی هەیە جیاوازە لە هی ئەو لەبەرئەوە وا ئەزانێ بەعزێ کەیسم لایە ئەمە حاڵیانە وا ئەزانێ ئەگەر قوربانی بە هەموو شتێ بییا بە هەموو شێوەیە خزمەتی بکا ئەم پیاوە دائەبەزێ بۆ مستەوای ئەم مەس مانگێ دوو مانگ ساڵێ دوو ساڵ کەیسمان لایە بە هەموو شتێ قوربانی ئەیا بەم پیاوەی کە تەمەنی گەورەترە بەرامبەری ئەوە پیاوەکە مقابیلەکەی خزمەتی ناکاتەوە لەو بوارانەی پێویستی پێیەتی یەکسەر فەراغێکی نەفسی بۆ دروست ئەبێ ونەبێ لە دایرەی خۆیان. بەڵێ بەڵێ دکتۆرە عالیە فەرەج پسپۆڕی بواری کۆمەڵناسی زۆر سپاس بۆ ئەوەی ئامادە بووی لە ستۆدیۆی ئێن ئاڕ تی سپاست دەکەین. سپاس بۆ تۆش سەرکەوتوو بن. ئازیزانی ئێن ئاڕ تی تا بەرنامەیەکی دیکە هەر شاد و ئاسوودە بن.